گردێکی شێوە بازنەیی لە سنتەری شاری هەولێر کە بە قەڵای هەولێر ناسراوە لەسەر ڕووبەری 2190 متر دوجا لە هەزاران ساڵ پێش زاینەوە بنیاتنراو پێگەی چەندین شارستانیەتی جیاوازی مێژووی ئەو ناچەیە بووە. قەڵای هەولێر ئێستا لە جیهاندا کۆنترین شاری شارستانیە کە هێشتا زیندووە و ژیان تێیدا بەردەوامە لە ڕیزبەندی 100 گرنگترین ناوەندە شوێنەواریەکانی جیهانیشە کە ڕێکخراوی یونسكۆ تۆماری کردووە. ئەم قەڵا گرنگە مێژووی هەرێمی کوردستان لە ساڵی 2005 وەک شوێنەوارێکی جیهانی تۆمار کراوە، بۆیە لە ساڵی 2007 دەستکراوە بە کاری نۆژەنکردنەوە و پاراستنی خانووەکانی لە پۆتان. هێشتا کارەکانی نۆژەنکردنەوەشی بەردەوامە. سەرۆکی کۆمیسیۆنی باڵای نۆژەنکردنەوەی قەڵا دەربارەی کارەکانی نۆژەنکردنەوەی قەڵای هەولێر دەدوێت. لە سەرەتا دەستیان پێکرد بە نۆژەنکردنەوەی خانیەکانی دەوروبەری قەڵا بۆ ئەوەی لەوەی زیاتر دا نەڕمێ، هەرچەندە ئێستا چەند خانیەک ماوە تاکو ئێستا نۆژەن نەکرایتەوە. ئومیدوارین ئەو ساڵ و ساڵی ئایندەش بتوانین ئەو خانیانەش تەواو بکەین. ئەنجا دێنە سەر نۆژەنکردنەوەی ناو قەڵا، ئەویش بە دروستکردنی ژێرخانی لە کاتی خۆیدا تاکو ساڵی سەرەتای 2014 بەشێک لە خانیەک کە لە پوریەکان لێرە نۆژەنکرانەوە. تەمەن کۆمیسیۆنی باڵای نۆژەنکردنەوەی قەڵا بە هاوکاری یونسكۆ ئیشەکان دەکاتن و خۆشیان زاروبار سەردانی ئێرە دەکەن و بەپێی ئەو راپۆرتانەی کە بۆیان دەنووسین، بۆیان ڕەوان دەکەین کە هاتوون ئێرە تەماشایان کردی زۆر ڕازی بوون لە ئیشەکان، چونکە هیچ کارێک لێرە ناکرێ لە ڕێنمایی ئەوان دەربچی. سەرۆکی کۆمیسیۆنی باڵای نۆژەنکردنەوەی قەڵای هەولێر باس لە ئاستەنگەکانی بەردەم کارەکانیان دەکات و ئاماژە بۆش دەکات کە لە کوردستاندا نزیکەی 1800 شوێنی شوێنەواری هەیە، بەڵام بەهۆی نەبوونی پارە تاکو ئێستا خزمەتێکی وا نەکراون. لە پلە یەک نەبوونی پارە، پلە دووش ئەوەیە لێرە ناکرێ بە سەدەها کرێکار بینی بە ئیشی بێخی شوێنەکە تەحملی ئەوەی ناکە. سێیەمیش نەبوونی ستافی تایبەت، چونکە نۆژەنکردنەوەی ئەو شوێنانە پێویستی بە وەستای تایبەت هەیە. قەڵای هەولێر دەکەوێتە چەقی شاری هەولێر. دەربارەی مێژووەکەی زۆر بۆچوونی جیاواز هەیە، بەڵام ئەوەی کە زۆرترین سەرچاوەکان لەسەری کۆکن مێژووەکەی بۆ زیاتر لە 6000 ساڵ پێش ئەمڕۆ دەگێڕنەوە کە 415 متر لە ئاستی ڕووی دەریاوە بەرزە. ناوەندەکەی لە سێ گەڕەکی سەرەکی پێک دێت، تەکیە، تۆپخانە و سەرا. قەڵاکە زیاتر لە 490 خانووی تێدایە و لە کۆندا سێ دەروازەی هەبووە، بەڵام ئێستا دوو دەروازەی سەرەکی هەیە و شەقامێکی ڕاست هەردوو دەروازەکەی بێکۆ دەبەستێتەوە.